بەناوی خی گەورە و مێهرەبان لەگەڵ نزیکبوونەوەی وەرزی بارانبارین و زستان کە ساڵانە بەتایبەت لە دەستپێکی وەرزی بارانبارین لە شاری هەولێر گلبوونەوەی ئاو دروست دەبێت و لە هەندێک شوێن دەبێتە هۆی لافااو بە خۆشحاڵیەوە سەرۆکایەتی شارەوانی هەولێر فەرمانگەی ژینگەپارێز خزمەتگوزاری و ژینگەپارێزی هەولێر بە هەماهەنگی لەگەڵ ئاو ئاوڕۆکانی هەولێر و کۆمپانیەکانی پاکردنەوە و ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی و چەرخۆبەخشێک ئەمڕۆ هەڵمەتێک دەست پێ دەکرێتن ئەو هەڵمەتە ماوەی دەڕۆژ بەردەوام دەبیتن بۆ خاوێنکردنەوەی مەنهۆڵەکان و کردنەوەی مەنهۆڵەکان و پاش ئەو دەڕۆژەش بە دڵنیاییەوە تیمەکانی ئاو ئاوڕۆکان و فەرمانگەی خزمەتگوزاری ژینگەپارێزی ئەوانە بەبەردەوام دەبن لەوەی کە ببێتە هۆکاری ئەوەی کە مەنهۆڵەکان بە تەواوەتی پاک ببنەوە یان جێگایەکی دیکە کە مەنهۆڵەکان بگیرێتن پاک ببتەوە ببێتە ئەوە ئەگەر بە هەر جۆرێک بارانێکی بە هەر جۆرێکی باران بباریتن نەبێتە هۆی دروستبوونی لافااو فەرمانگەی ژینگەپارێزی چەند ژمارەیە چیان ڕاگەیاندووە بۆیە داواکارین لە هاوڵاتیان لە هەر جێگایەك لە شاری هەولێر هەستیان بەوە کرد کە مەنهۆڵێک پێویستی بەفاکردنەوە بیتن ئەوان ئاگاداری فەرمانگە بکەنەوە لەوەی کە ئەو جێگایانە پاک بکرێتەوە جێگای خۆیەتی وێڕای دەستخۆشی کردن لە سەرۆکایەتی شارەوانی هەولێر و فەرمانگەی خزمەتگوزاری ژینگەپارێزی سوپاس و دەستخۆشیش پێشکەش بە تیمەکانی مانجی سووری عراقی بکەین کە ئەوانیش بەشێکی گرنگن لەو هەڵمەتەکە و لە ساڵانی ڕابردوش بەشێکی گرنگ بوونە ئەم ساڵیش بە پێیداڕشتنی ئەو بەرنمەیە کە هەیە ئەو دەستگایانێک کە باسم کرد بەشداری دەکەن و لەماوەی ئەو چەند ڕۆژە تەواوی مەنهۆڵەکانی شاری هەولێر بەتایبەتی ئەو شوێنانەی کە ساڵانی ڕابردوو ئاو خڕبوونەوەی لێبووە پاچی دەکەنەوە دووبارە ئەمە دەستخۆشی لە تیمەکانی مانجی سووری عراقی و هەموو ئەو دامەزراوانە دەکەین کە بەیەکەوە ئەو هەڵمەتە ئەنجام دەدەن. بوونی لافا و بارانی زۆر لە کاتێکی دیاریکرا و بەخۆر نەکتەنها لە هەولێر لە هەرێمی کوردستان و لە هەموو دنیا حالەتەکی واردە و بابەتێکی سروشتیە دەبێ بەڵام ئەوەی گرنگە بەر لە بارینی باران مەنهۆڵەکان پاک بکرێتەوە و تیمەکان کاری خۆیان بکەن و لە کاتی خڕبوونەوەی ئاوێژ دیسانەکە تیمەکانی شارەوانی و هەروەها تیمەکانی بەرگری شارستانیش ئەوان بتوانن ببنە هۆکاری ئەوەی کە زیانی بەدووادانێتن ئێمە ناتوانین ئەو گرنتیە بدەین بەڵام دەتوانین ئەو هەڵمەتە ببێتە بەشێک لەوەی کە ڕێگری لێ بکرێتن و نەبێتە هۆکاری ئەوەی کە ئەو خڕبوونەوەیشی زۆر ڕووبداتن حکومەت بە شێوەیەکی گشتی لە قەزا و ناحیەکان یعنی گرفتی ئاوەڕۆ هەیە دروستکردنی مەجرا و ڕۆژانەش چەندین پرۆژە لە سوی پارێزگاری ڕادەگەدرێت ئێوەکو پارێزگاری هەولێر چتی شتێکتان پرسۆ دەسەر ئەم بابەتە یعنی بۆ دروستکردنی مەجرا و مەنهۆڵ بە شێوەیەکی گشتی لە لە چوارچەوەی بەرنمەکانی پەرەپێدان کە بەشێک لە پرۆژەکان دەستی پێکردەوە لە ماوەی ڕابردووەوە دوو مانگە پرۆژەکان بەشێکیان ئێستا لە تەوابوون و بەشێکیان ئێستا کاری تێدا دەکرێت و هەندێکی دیکەژمایە کە لەو ڕۆژانە دەست پێ دەکاتن بەشی زۆری ئەو پرۆژانە تەرکیزخستنە سەر ڕێگاوبان بووە بە تاکید ڕێگاوبانیش بەبێ ئاو ئاوڕۆ نابێتن واتە تۆڕەکانی ئاو ئاوڕۆژ لەگەڵی دروست دەکرێتن یان چا دەکرێتەوە بەڵام بە دڵنیاییەوە ئەگەر باز لەوە بکەین ئێمە لەو بوارەدا هیچ گرفتێکمان نیە نا بە پێچوانە و گرفتمان هەیە گرنگەوەیە هەوڵێک هەیە بەرنمەیەکمانێ پلانێکمان هەیە کە و بابەتانە بە شێوێکی دروست چارەسەر بکرێتن زۆر سپاس دەبم لایک.